بایوی لە هەڵبژاردنەکانی پێشوودا کاری سەختەکاری بە شێوەیەکی بەرفراوان لە هەندێک لە ناوچەکانی عێراقدا ئەنجام دراو. کاریگەری نەرێنی بەسەر ئەنجامەکانی هەڵبژاردنەوە هەبوو. کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان بە مەبەستی ڕەچاوکردنی شەفافیەت و دادپەروەری لە پرۆسەی دەنگدان و پاراستنی مافی دەنگدەران و بەرگرتن لە کاری سەختەکاری بڕیاریدا لە هەڵبژاردنەکانی مانگی نیسانی داهاتوو پەنابەرێتە بەرکارتی ئەلیکترۆنی لە پرۆسەی دەنگداندا کە چاوەڕوان دەکرێت ڕۆژی چوارشەمەی داهاتوو بەسەر هاوڵاتیاندا دابەش بکرێت. کارتی ئەلیکترۆنی دەنگدەر کە سیستەمێکی جیهانیە و بۆ ڕێگرتن لە ساختەکاری پرۆسەی هەڵبژاردنەکان بەکاردێت و بۆ هەڵبژاردنەکانی سینیسانی 2014 عێراقیش پەیڕەو دەکرێت، لە ئێستاشدا بە پشتبەستن بە تۆماری دەنگدەران 872,000 لەو جۆرە کارتانە گەیشتوونەتە ئۆفیسی کەرکووکی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکان. بەڕێوەبەری ئۆفیسەکەش ڕای دەگەیەنێت هاوڵاتیان دەتوانن لە چواری دووەوە سەردانی بنکەکان بکەن بە مەبەستی وەرگرتنی ئەو کارتانە. شارەزایەکی پرۆسەی هەڵبژاردنەکانیش وەرگرتنی ئەو کارتانە لەلایەن دەنگدەرانەوە بە پێویست دەزانێت تاکو مافی بەشداریکردنیان لەو پرۆسە گرنگ و دیموکراسیەدا هەبێت. هەر هاوڵاتێک مافی ئەوەی هەیە سەردانی ئەو مەرکەزانە بکات بۆ وەرگرتنەوەی ئەو کارتانە و لە سبەیەوە ئێمە دابەشی دەکەینە سەر مەرکەزەکانی تۆمارکردنی دەنگدان ناو شاری کەرکووک و دوو سبەیش دابەشی دەکەین بە مەرکەزەکانی قەزا و ناحیەکان و هاوڵاتیان پاش ئەوەی کە تەوجیه ئەکەین لە بنکەکانە واتە لە چواری مانگەوە بۆیان هەیە سەردانی بنکەکان بکەن بۆ وەرگرتنەوەی ئەو کارتانە و پرۆسەکەش بەردەوام ئەبێت تاوەکو 22 نیسان پێشی انتخابات بە هەفتەیەک. ئەم کارتەیان ناسنامەیەکە بۆ دەنگدەر تۆ گەڵ ڕۆژی دەنگدان ئەم کارتەت پێ نەبێ ناتوانانی بڕێ دەنگ بدەیت بۆ یەکە من لێرۆ داوا لە هاوڵاتیانی کەرکووکەکەم داوا لە هەموو لایەنەکانەکەم بەتایبەت دەستگا ڕاگەیاندنەکانیش بتوان ئەم هەڵمەتێکی وشارکردنەوە بگەێننە جەماوەریش خەڵکی کەرکووک بۆی لەم ڕۆژان لە ماوەیکە دیاری کراوە بۆ دابەشنی ئەو کارتە بڕۆن هاوڵاتیان بتوانن بڕۆن کارتەکانیان وەربگرنەوە بۆ دانیەکێک لە پاشەکانیش ئەوەیە کە هەر کەسێ هەر خێزانی کەسێک لە خێزانەکە ئەتوانێت بڕۆ کارتەکان وەربگرێتەوە. ڕۆژنامەنووسێکیش ڕۆڵی کارتی ئەلیکترۆنی دەنگدەران بە بەراورد بە کاغەزەکانی هەڵبژاردنی پێشوو بە زیاتر نازانێت و ڕای دەگەیەنێت خودی کارتەکە بەو جۆرەی ئێستا هەیە هۆکارێکە بۆ ساختەکاری. کارتی دەنگدەری ئەمجارە هیچ جیاوازیەکی لەگەڵ کارتەکەی پێشوودا نییە بە پێچەوانەوە ئەوەی ئەمجارە مەترسیەکەی لەوەیە ئەبێتە بەڵگەنامەی پێنجەم کە هاوڵاتی ئەتوانێ بڕوات لە ڕێگایەوە دەنگی پێبدا. کارتەکەش تەزویرکردنی ئاسانە، وێنەی بەسەرەوە نییە، لە عاج دروست کراوە، پەنجەمۆری ئەلیکترۆنی خەڵکی وەرنەگیراوە بۆی دوای مطابقە هاوشێوە بکرێت لەگەڵ ئەوانەدا. بۆیە لەگەڵ ئەوەش دەنگۆی ئەو هەیە ژمارەیەکی زۆر بە ملیۆنان لەو کارتە چاپکرابێ لەلایەن جیهەتێکی نادیارەوە بۆی لەو ڕۆژەدا لە هەڵبژاردنەکاندا چەند حزبێکی خاوەن نفوس خاوەن دەسەڵات بتوانن بەکاری بێنن بۆ تەزویرکردن. کارتی ئەلیکترۆنی دەنگدەران ناسنامەیەکی ئەلیکترۆنی هاوڵاتیانی دەنگدەرە و ئامانج لێ ڕێگرتنە لە ساختەکاریەکانی هەڵبژاردن. بۆ ئەم هەڵبژاردنەش نزیکەی 22 ملیۆنی لێ دروست کراوە، ئەماوێ ڕای بڵاوبوونەوەی دەنگۆی 9 ملیۆن کارتی ئەلیکترۆنی زیادە. ئەگەر هەر کارتێکیش تەنها دۆلارێکی تێچوو بێت، ئەوە 31 ملیۆن دۆلار بۆ 31 ملیۆن کارت سەرف کراوە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. ژمارەیەک لە هاوڵاتیانی